تاوەکو سبەینێ ئێوارە شاندی کوردستان لە بەغداد دەمێن کۆمەڵێک کۆبوونەوەی دیکەشیان دەبێت ئەگەر تاوەکو سبەینێ ئێوارە لەسەر داهات ڕێکەون تەیب سامی ڕازی بێت بە نیوەی داهاتی فیدراڵی لە کوردستانەوە ماگانە بۆی بنێردرێت یەکشەممە و دووشەممە موچەی مانجی شەشی موچەخۆرانی کوردستان دەگات و خەرج دەکرێت بەڵام ئەگەر ڕێک نەکەون هیچ موچەخۆرێک بە تەمای موچە نەبێت تاوەکو ئێستاش لەسەر موچەی مانجی شەشی کوردستان کۆمەڵێک زانیاری تازە و تایبەتتان پێ دەڵێ تاوەکو ئێستا کۆبوونەوەی شاندی کوردستان بە سەرۆکایەتی وەزیری سامانە سروشتەکانی هەرێمی کوردستان لەگەڵ تەیب سامی وەزیری دارایی عراق لە وەزارەتی پلاندانانی عراق لە کۆبوونەوەدا کۆبوونەوەکانی ئەم جارەی شاندی کوردستان دانوستانەکانی هەولێر و بەغداد لەسەر موچە و نەوت و کێشەکانی نێوانیان هەمویان لە وەزارەتی پلاندانانی عراق ئەنجام دەدرێن دوو کاتژمێرە لە کۆبوونەوەدا چەم لەگەڵ ئەندامێکی شاندی باڵای کوردستان کرد کە لەگەڵ تەیب سامی ئێستا لە کۆبوونەوەدا گوتی تاوەکو ئێستا لەسەر داهات ڕێنەکەوت بەغداد و خودی تەیب سامی توورە لەسەر ئەوەی هەموو نیوەی داهاتی کوردستانی دەوێت بە پێچەوانەوە هەرێمی کوردستان لە کۆبوونەوەکەش ئێستا شاندی کوردستان بە تەیب سامیان گوت و تاکیدیان کردوتەوە هەرێمی کوردستان ئامادە نییە جگە لە 50% نیوەی داهاتی فیدراڵی واتە 50% داهاتی فیدراڵی کوردستان بۆ عراق دەنێرن نەک 50% داهاتی کوردستان ئەمە بابەتێکی جیاوازە پێیان گوتون ئەم بابەتانە با تێکەڵ نەکرێن نیوەی داهاتی فیدراڵیتان بۆ دەنێری هەرچەندێک کۆکرایەوە نیوەی بۆ خۆمان نیوەتان بەبێ کێشە بۆ دەنێری بەڵام قسەکردن لەسەر نیوەی داهاتی کوردستان ناینێری ئەم بابەتە لە هەرێمی کوردستانەوە یەکلا بۆت لە کۆبوونەوەی دوێنێ ئەنجومەنی وەزیرە سوودانی و بە کۆی دەنجی ئەندامانی ئەنجومەن بابەتی خەرجکردنی موچەیەک بۆ کوردستان دەنجی لەسەردراوە بە تەیب سامی گوتووە پەلە بکە لە خەرجکردنی موچەی کوردستان دوای کۆبوونەوەکە ڕاستەوخۆ تەیب سامی وەزیری دارای عراق داوای کردووە کۆبوونەوە لەگەڵ شاندی کوردستان بکات لەسەر داهات بۆیە ئەمڕۆ یەکەم کۆبوونەوەی شاندی کوردستان لەگەڵ تەیب سامی